سێم بەش کە بەلای منەوە زۆر زۆر بەشێکی گرنگە و بەشێکی زۆر زۆر خۆشە لەبەرەوەی زۆربەی زۆری ئەو مقالانەی ئەو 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 article انەی کە ئەیخوێنمەوە لەسەر بابەتی سێنسەرن ئێستا لە جیهانە شەڕێکی زۆر گەورە هەیە بۆ ئەوی بزانن کێ باشترین سێنسەر بۆ کامێرەکە دروست دەکات سێنسەر ئەو بەشەی کامێرەیە کە وێنەکان ئەگرێت و ئەیانێرێ بۆ processor ی کامێرەکە بۆ ئەوی بیان ناتەوە لەیەک و اینجا بینێرێت بۆ memory کامێرەکە کە save کرێ لەویایە بۆچی لە لای من گرنگترین بەشە لەبەر ئەوەی زۆربەی زۆری ئەم تەکنیکانەی کە ئێستا هەیە باسی تەکنیکی کۆن ناکەین باسی فیلمی negative ناکەین باسی دیجیتاڵ ئەکەین لەبەرەوەی من زۆر زۆر زیاتر حەزەکەم بە دیجیتاڵ ئیش بکەم لەوەی کە بە کامێرەی سینەما یان بە فیلمی negative ئیش بکەم چکە زۆر زۆر ئاسانترێکە و بەڕای من تقریبا ئەگەر بێت و ئیشێکی باشی لەگەڵا بکەی لەگەڵ ڕووناکی و لەگەڵ ئەوەی کە بزانین چۆن ئیش لەگەڵ sensor ی کامێرەکەتە ئەکی ئەتوانی وێنەیەک دروستکەی کە نزیک بێ لە فیلمی negative ەوە بۆچی لە لای من گرنگە ئەوەیە کە زاناکانی دنیا ئێستا لە شەڕی ئەوەیان چیە باشترین سێنسەر دروست بکات و سێنسەر لە هەموو کامێرەکەیە ئەو کامێرەی کە هەیە لە هەموو کامێرەکەیە بە ڕای من گرنگترینە و ئەبێ گرنگ ینی نەک گرنگترین گرانترین بەشیش بێت هۆکاری گرانەکەی ئەوەیە لە سلیکۆن دروست ئەکرێ ئەو سێنسەرە و لەبەر ئەوە لە سلیکۆن دروستەکرێت چونکە سلیکۆن ئەتوانێت کارەبا بگەێنێ بەڵام ئەگەر بێت و ڕووناکیش بەر سلیکۆن بکەوێ سلیکۆن ئەتوانێ ڕەتفعلی هەبێ بەرامبەر ڕووناکیەکە بۆیە لەم کاتەیە چی کراوە دوو پارچە لەسەر یەکتری دانراوە سلیکۆنەکەی سەرەوە کاتێ ڕووناکی بەر ئەکەوێت ئەلکترۆنەکانی خوارەوە ئەنێرێت بۆ بەشی پێشەوەی سنسەرەکە لە بەشی پێشەوەی سنسەرەکەشەوە ئەلکترۆنەکان ئەڕۆنە خوارەوە بۆ ئەوی بچن بۆ processor و وێنەکان لە یەکتری بدرێنەوە جا چەند ڕووناکی بەر سێنسەرەکە بکەوێت ئەوەنە زیاتر ئەلکترۆنەکان یەنە پێشەوە بۆیە گرنگە کە لە سێنسەری کامێرە بزانیت لەبەر ئەوەیە چکە ئەو ڕووناکیە کە بەری ئەکەوێت زۆر کات لەوانەیە سنسەرەکە ئازێت بات ئەگەر بێت و زۆر زۆر بێت یان زۆر زۆر کات ئێمە بینیومانە مەسەرەن کەسێک لە ژوورەوەیە بەڵام پەنجەرەیەک لە دوایەوەیەتی پەنجەرەکەی دەرەوە هیچ شتێک دیار نەماوە هەموو شتێک over expose بووە بەس بۆ ئەوەی بتوانێت دەموچاوی کەسەکە بە جوانی دەربخات ئەمە یەکێکە لەو کێشانەی کە دروست ئەبێ کە دواییە مەسەری چۆن بتوانین تقریبا حلی بکەین بەڵام ئەمە لە زۆر کاتە پێویستی بە کۆمەڵێک ئەشەی زۆرە بۆی حل بکرێت بەڵام یەی نەسەری کاتێک کە shutter speed 250 بێت ئەتوانین سەیریکەین ئەمایان ئەوەیە کە shutter speed 250 ئەگەر دیقەتی بن ئەتوان مەسەرەن بیبین جیاوازەکەی چییە کاتێک کە ئەیوەستێنم وێنەکان ئەوەستێنم هەموو شتێک زۆر زۆر بەڕوونی دیارە یعنی هیچ هیچ blur ێک نییە هیچ effect ێکی ئەوە نییە کە ئەم وێنەیە جوڵاوە وەکو وایە وێنەیەکی سابت بێت و دانرابێت ئەوە لەو حاڵەتەیە ڕۆیە کە shutter speed ەکەمان 250 بێ و ئەوەی پێنجەمیش ڤیدیۆی پێنجەممان ئەوە ئەو کاتەیە کە shutter speed پەنجایە یعنی ئەو ئەو shutter speed ەیە کە من باسیەکەم و لە هەموو shutter speed ەکانی تر پێم باشترێکە بەڕای من ئەگەر سەیری بکەن زۆربەی زۆری شتەکانمان بە ڕوونی دیارە لەگەڵ ئەوەشا blur ێکی کەممان هەیە کە پێوەی دیارە ئێمە ئەو کەسەم ئەو کارکتەرمان لە جوڵەیە بوو ئەگەر بێت و ڕسمەکەش بوەستێنین سوپاسکەوە بیرخستمەوە هاوڕێجان okay ببورن بۆ مۆزۆی کارەباکە با بزانین لە کوێ بوو لەسەر بابەتی سنسەر بووین بەڵام لە کوێ بابەتی سنسەرا بووین نازانم بەزام okay باسی ئەو ئەو سلیکۆنەمانە کرد کە سنسەری پێ دروست دەکرێت جا باسی ئەوەشمان کرد کە ئەو سلیکۆنە عیلاقی بۆ هەیە کە چۆن ڕووناکی وەرگێت لە هەر پیکسڵێکە چەند سلیکۆنێک چەند ئەلکترۆنێک هەیە کاتێک کە ڕووناکی بەرەکە ئەلکترۆنەکانی خوارەوە یەنە سەرەوە بە بەو پیکسڵە ئەڵێن ئەوەنە ڕووناکی لەم پیکسڵەیە هەیە بۆ ئەوەی هەموو پیکسڵەکان مەسەرەن بە بە شێوازی ئەوەی کە لە دنیای واقعە چۆنە و لە لێنزەکەەوە چۆن ئەو ڕووناکی هاتووە بەو شێوەیە ڕەنگەکان و ڕووناکیەکە بخەنە سەر بەر بە processor ەکە و processor ەکە بیکا بێوێنە و بیا بە memory ەکانمان. Okay ئەچینە سەر بەشێکی تری sensor کە ISO یە. ئایزۆ ISO بەس ئەڵێم ئایزۆ لە بەرەوەی زۆربەی خەڵک وا ئەڵێت و خۆشم دەم لەسەر ئەوە ڕاهاتووە شتێک نییە بەس لە sensor ی digital ە هەبێ ISO لە فیلمی negative یشا هەیە لە بەڵام لە فیلمی negative ە ئەو فیلمەی کە بەکاریان ئێهێنا چەند شێوازێکی هەبوو بۆ نمونە هەیان بوو ئەو فۆتانانەی ناوی ئەو ئەو شتانی کە ڕووناکیان وەرەگرت گەورە بوون ئەوانە ئەو ئەو جۆرە بوون کە ISO کەیان بەرز بوو و هەش بوو ئەو فۆتانەکانی ناویان فۆتان بچووک بوون ئەوانە ئەوانە بوون کە ڕووناکیەکی کەمتریان وەرئەگرت بەڵام هیچ noise ێکیان دروست نەئەکرد یان noise ێکیان ئەگەر دروست بکردایە noise ێکی وایان دروست نەکرد کە effect تەسیری هەبێ لەسەر ئەو وێنەیە کە لە کۆتایی فیلمەکەی ئەیبینین یەکێک لە لە شتە هەرە گرنگەکان لە ISO یە ئەوەیەک بیزانین هەنێک کەس هەیە بۆ ئەوەی کە texture ێک بات بۆ ئەوی کە نەخشێک بات بە ڤیدیۆکەی یان بە فیلمەکەی حەز ئەکات بە ISO ی بەرز ئیش بکات لەبەرەوەی یەکێک لە دەرهێنەرەکان بەداخەوە من لە ناو لە بەرکردنا زۆر زۆر خراپم بەس یەکێک لە دەرهێنەرەکان ئەڵێ ئەگەر بێت و grain ت هەبێت ISO ت هەبێت هەموو کاتێک texture ێکی جوان لەسەر پێست و هەموو ئەو شتە flat انە هەیە کە لە بەردەمی کامێراکەی هەن بەڵام من لەگەڵ ئەو ڕایە نیم بۆ هەموو کاتێک هەنێک کات بەڕای من جوانە بە تایبەتی لە هەنێک فیلمی ترسناکە یان لە هەنێک فیلمە کە باسی مەسەرەن ئەو کەسانە بکەیت کە مەسن هەژارن ئەوە بەس بیرۆکەیەکی خۆمەڵم بەڵام لە زۆر کاتە بەسەن لە ئیشێکی fashion ە ئەگەر بتەوێت ئیشێکی fashion بکەیت پێویستە مەسەرەن کەم ISO ێکی کەم بەکاربێنی جا ISO لە فیلمی لە کامێرای digital ە فەرقی هەیە لەگەڵ ئەو ISO ی کە جاران هەبووە لە digital ە sensor ەکە بە هەمان شێوە هەموو کاتێک بە هەمان شێوە ڕووناکی وەرەگرێ بەڵام لە تەنیش sensor ەکەوە dial ێک هەیە کە کاتێک کە تۆ ISO کە بەرزەکەیتەوە ئەو dial ە زیاتر ئەو ڤیدیۆیانەی ئەو ڤیدیۆی کە بۆی هاتووە زیاتر ڕووناکیان ئەکاتەوە وەکو وای ڕووناکیی ناڕاستیان باتێ بیخاتە سەری و بینێرێ بۆ processor ەکە لەم حاڵەتەیە زۆر کات noise ێکی زۆر زۆر دروست ئەبێت بەڵام چونکە ئەمە بەشێکە لە sensor و بەشێکە لە تەکنۆلۆژیای کامێرەکان ئێستا زۆربەی زۆری کامێرەکان وایان لێکردو ئەگەر بێت تا ISO یەکی زۆر زۆر زیاتریش بڕۆیت هیچ کێشەیەکە بۆ دروست نەبێت تەنانەت کامێرەیەکی وەکو سۆنی ئەلفا 7 مارک 2 native ISO کەی ئەو ISO ی کە ئەوان دایان ناوە هەڵیان بژاردەوە بۆ کامێراکە 1600 کە من بەکارم هێنا لەو ڤیدیۆیانەیە لە 1600 noise ێکی کەمت ئەبێ بەڵام ئەو noise ە کەمە ئەوە نییە کە بێت و ڤیدیۆکە و لێ تێک بات بەڵام کە ISO کە و خستە سەر 1600 زۆر ڕووناکی و زۆر تاریکی هەیە بە شێوازێکی زۆر جوانتر و زۆر واقعیانەتر پیشانی بینەری ئەیات جا بۆچی گرنگە لەسەر ISO بزانین و بۆچی گرنگە لەسەر sensor بە هەموو شێوەکانی بزانین لەبەر ئەوەی لە سیستەمی ئیشکردنی تازەیە شتێکی تازە هاتووە بە ناوی dynamic range dynamic range لە چاوی مرۆڤیشا وەکو هەر ئەو بەشانەی تر لە چاوی مرۆڤیشا هەیە مرۆڤێکی ئاسایی dynamic range ەکەی لە نێوان بیستایە ببورنە بێکەم جار dynamic range تان پێ بڵم dynamic range قیاسکردنی ڕووناکیە قیاسکردنی هەر شتێک پێ ئەوتێت dynamic range بەڵام لە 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 ڕووناکی کامێرەیە dynamic range دووبارە بەکارێتەوە بەڵام dynamic range ئێستا لێرە ئیشی چییە؟ لە sensor ە ئەو ئەلکترۆنانەی کە ئەچنە سەرەوە بەشی سەرەوە بۆی وێنەیە دروست بکەن چەند زیاتر بن ئەوە زیاتر ئەتوانن ڕووناکی لە تاریکیەوە بۆ ڕووناکترین بەش هەڵبژێرن زۆر کات ئەگەر بێت و شوێنێکمان هەبێت مەسەلەن وەکو ئەو ئەو نمونەیە کە هێنامەوە background ەکەمان زۆر زۆر ڕووناک بێت و دەموچاوەکەمان تاریک بێ ئەبێ expose بکەین لەسەر یەکیان یان ئەبێت دەرەوە expose بکەین کە هیچ شتێک لە دەرەوە crash نەبێت و نەسووتێت و over expose نەبێت یان ئەبێت دەرەوەمان Over expose بێت بۆ ئەوەی دەموچاوەکەمان بە جوانی دەرکەوێت.